چۆنی کاکە؟ ئەحواڵت؟ هەموو شت باشە؟ تەندروستیت؟ زۆر باشە؟ یاڕەبی هەر باش بی. ناوی بەڕێزت؟ چاروان. چاروان. چاروان؟ چاروان. چاروان. چاروان یانی چ؟ یعنی جێگای جێگای خواردن و خواردنەوە باڵندە و گیانەوەر ئەوان. خەڵکی بادین ناوی زۆر خۆشیان هەیە. ئەجا تو دابنیشە منش بێمە لای تو دابنیشم با لە خۆمان قسان بکەین. گوتم ناوی زۆر خۆشتان هەیە. مانۆڤێت بەدینیت خۆش. ناوی بادینی زۆر خۆشە، ماناکانیشیان زۆر خۆشە. نۆڤێت کەڤنن یێت ڕەسەنن یێت مەنتەقێنە یێت دەڤەڕۆنە یێت چیانە هەمی ئەف نۆڤە. ئێستا ناوی تو چاروان. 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 کاک چاروان بە چیەوە خەریکی لێرە ئیش دەکەی؟ بەلێ. دەی لەشت ساغ بیت ئیشاڵڵا. پێم بڵێ بزانم ئامێدی بە چ بەناوبانگە؟ ئامێدی گەلە چتا یۆپ ناودەنگە. مەسەلەن بە چ خواردنەک بەناوبانگە؟ خواردنا یۆپ ناودەنگە، جێ شینوار یۆپ ناودەنگە، مێژوویەکە دێرین و یا کەڤن یا هەی ئامێدیە. هەندێک شینوار ئامێدی دا هەین سەر وەختێ زەردەشتیانە، سەر وەختێت میدیانە. شوێنەواری زۆر کۆنی لێیە. سەر وەختێت میدیانە، دەرگەی ئامێدیە هەی. هەندێک شینوارێن سوڵتان مەکتەب و مزگەوت و ئەو هەمین تەین دێرێ تەین یعنی هەمی ئامێدیە پایتەختێ بەهدینانە. زۆر جوانە، سروشتەکەی زۆر زۆر جوانە. مەسیحی تێدا ژین، مسلمان تێدا ژین، ئێزدی تێدا ژین، یعنی واتە هەموو ئاینێکی لە خۆی کۆ کردوتەوە، پێکەوە ژیان. ئەرێ پێکەوە ژیان ئامێدی. ئەم بەس حەتکە ئینسانیەتێ ئەو هەریک و دینێ هەر یەکەو لەسەر ڕێی خۆی. چ مشکلە ئەم پێکەوە چینە سەفرێت وان. ئەتوش هەر لە ئامێدی دادەنیشی؟ دەی لەش ساغ بیت ئیشاڵڵا. دەم خەڵکی ئامێدی بە چیەوە خەریکە؟ وەڵاهی خەریکی دەوام دەوامێ دکەن، تیجارەتێ دکەن، جێت گەشتیاریێ تەین خۆڤە دکەن و ڕاز و واتە زیاتر بە شوێنێکی گەشتیاری بەناوبانگە، کشت و کاڵ و ئەو شتانەی لێ ناکرێت؟ باشە پرسیارێک، دەڵێن ئامێدی بە پاچەی بەناوبانگە، لێرە هیچ دوکانەکی خواردنم نەدیت پاچەی بفرۆشێت، هەیە؟ هەیە وەڵا من غەڵەتم. پاچە میر یا عەلی، پاچە باپیر، پاچە کادیار ڤێرە هەیە تەین. زۆر باشە، باشە یعنی گەشتیار دێن سەر و پێی لێرە دەخۆن، سەر و پێ ناپاچە. ئاکرێ، زاخۆش، ئەربیل تێن پاچێ و خواردنێت ئامێدیە و تێن ئامێدیەت گەڕن هەنی دکەن. زۆر زۆر باشە، واتە ئامێدی ناوچەیەکی زۆر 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 دەوڵەمەندە. گەلەک هەمین ناحیە بە. یعنی نەبتەنێ مەسەلەن گەشتیار. پێش ئەوەی بچمە ئامێدی با سولاف هەمووی ببینم. زۆر زۆر خۆشە، دوو هێنجێن تایبەت. کورە وەرە برام وەرە. سڵاوت لێبێت، چۆنی؟ باشی؟ تەندروستیت؟ وەڵا تەندروستی گەلەک باشە. دەی یاڕەبی هەر باش بی. ناوی بەڕێزت؟ ناوی من تاهرە. تاهر. لە خەلکی باژێڕی ئامێدیێمە. وەڵا ئەوجا من لە هەولێرەوە ڕاهاتووم بەتەمام بچمە ئامێدی. هەردوو چا هاتی لە خزمەت داینە. کاک وەرە ئەولا با سەیارەکیش لێمان نەدات. کاک تاهر بە چیەوە خەریکی؟ بە ئێستا ئەنی ساتی مەلا بە خەلکی سیلاڤێ، سیلاڤ زۆر جایەکی خۆشە. زۆر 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 خۆشە. پارچێت کوردستانێ و نوکە ئامێدیەکی کەل ها خەمایە، ئەنی ئامێدی گەلەک تشتەکێ جوانە. چم هیچم پێشکەش ناکەیت شتەکی خۆش؟ دەی سترانەکی پێشکەش کەم. ئامێدی کامن هەی ڕەوشا باژێرام ئامێدی کامن هەی ڕەوشا باژێرا ئامێدی کامن گەلها خەمام بەسە دنیا بەسە من نەهیلە ڤی حالیدا چمکی پارچەک لەشێ من دیکەم سیلاڤا من چەندا خۆشە داتم زانی گەشتی یاریت مەکیڤەنە. ئەی دەنگت هەر خۆش بیت، زۆر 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 خۆش بوو، زۆر زۆر سپاس دەکەم، دەستت خۆش بیتن، زۆر سپاس، دەست خۆش. با بڕۆین.